خۆی ئەو دیدارە دیدارێکی ساڵانەیە و ئەو دیدارە بە تایبەتی ئێستا لە دوای ئەو ڕووداوانەی ئەو دوایە ئەهمێتێکی تایبەتی خۆی هەیە بۆ گۆڕینەوەی بیر و ڕا بۆ لە یەک تێگەیشتن، چونکە ئەو کەسایەتیانەی کە لێرن کەسایەتی کوردستانی و عێراقی و ناوچەی و جیهانی و هەموو ئەوانە بۆ هەڵسەنگاندنی کارەکانی ڕابردوو و ئێستا و داهاتوش ئەمانە خۆی بۆ خۆی بە تاکید بە تایبەتی لە شاری سلێمانی و لە زانکۆی ئەمریکی گرنگیەکی تایبەتی وە چاوی ڕەنگە زۆر لە میدیاکانی دنیا و خەڵکیشی لەسەر بێت. خۆی ململانەکان ڕەنگە دووسێنەوە بێ، ململانەکان ڕەنگە هەندێکی تایفی بێ، هەندێکی دینی بێ، هەندێک مەذهبی بێ، هەندێک نەتەوەیی بێ، هەرێکێک بۆ خۆی ڕەنگە تایبەتمەندیەکی خۆی هەیە. ئێمە پێمان وایە ئەو هەنگاوانە یاخۆت ئەوانە چۆن چارەسەری بۆ دۆیتەوە خۆتان زانە عێراق لە دوای 1920ەوە کە دامەزراوە تا ئێستا ئەو ململانیانە بەردەوام بووە. ڕاستە هەندێک جار بە زەبر و زەنگ و ئەوانەیەکیان قسە بۆ ئێمە پێمان وایە باشترین چارەسەر بۆ عێراق لەو هەلومەرجەی کە ئێستا هەیە بیری لێ بکەنەوە کۆنفیدراڵی. خەڵکی کوردستان چاوەڕێ ئەوە بووە ڕەنگە زۆر لە کارەکان وەستا بێت لە کوردستان، زۆر لە پرۆژەکان هەمووی پەیوەندی بە دروستکردنی حکوومەتی نوێوە هەبێت. ئەمانە گرنگە و یەکێتی و پارتیش کە دوو هێزی ئەساسین لە کوردستان بۆ خۆشتان دەزانن لە هەموو جمگەکانی ئەو وڵاتەدا بەشدارن. ڕێکەوتنی ئەوان پێم وایە ڕێکەوتنی هەنگاوێکی گرنگە. من خۆم بۆ خۆم کارم بۆ کرد لەو ماوەیەدا، هەنگاوێکی گرنگە و ئومێد دەکەین بتوانن لە 4 ساڵی داهاتوودا بە ئارامی بڕێ بکەن.